لە ڕێگای پارێزگای هەولێر کە لیژنەیەکی تایبەت دابمەزرێتن، ئەو لیژنەیە لیژنەیەکی هاوبەشە لە پارێزگای هەولێر و بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنان، سەرۆکایەتی شارەوانی هەولێر و هەروەها دەتواندرێتن لە قۆناغەکانی پشکنیندا هەر لایەنێک پێویست پێ هەبیتن لە کۆلێژ و لە زانکۆ و هەر لایەنێک کە بێتن دەتواندرێتن داخل بێتن. هەدەفی یان بنەمای ئەو لیژنەیە ئەوەیە کە سەردانی گشت ئەو بینایانە بکەن لە شاری هەولێر تاکو بزانن کاریگەریەکانی بوومەلەرزە چ بووە لەسەر ئەو بینایانە و هەروەها دڵنیاییشە بۆ هاوڵاتیان کە ئەگەر هەر گرفتێک هەبێتن لە بینایەک، ئەو لیژنەیە ڕاپۆرتی خۆی دەنووسێتەوە لەگەڵ لایەنی پەیوەندیدار و تەکنیککار تاکو بتوانن سەلامەتی و یان ناسەلامەتی ئەو بینایانە دیاری بکەنەوە. بەدڵنیاییەوە الحمدللە هەتا ئێستا دەرەنجامەکان باشە، تاکو ئێستا هیچ گرفت نەبووە. بەپێی ئەو نووسراوەی کە هاتووە دەبی سەردانی هەموو بینایەکانی هەولێر بکرێتەوە، ئینجا بە قۆناغ قۆناغ یان چەندین لیژنە یان لیژنەیەک. زیاتر ئەوە لیژنەکان ئێستا لە هەفتەی ڕابردووە کە ئەو بەرنامەکە کە دانراوە، ئەوان ئێستا خەریکی کارکردنە، سەردانی ئەو بینایەکان دەکەنەوە، بەڵام بەدڵنیاییەوە هەموو بینایەکان بە یەک ڕۆژ یان بە هەفتەش هەموو تەواو نابێتەوە، بەڵام ئەوان سەردانی هەمووی دەکەنەوە بەدڵنیاییەوە و ڕاپۆرتی خۆیان دەنووسنەوە پێشکەشی سەرووی خۆمان دەکەنەوە، دواتر لەوێندەرەوە هەڵسەنگاندن دەکرێتن بۆ ئەو ڕاپۆرتانە بۆ ئەوەی بزانن ئەو بوومەلەرزەیە کە ڕوویداوە کاریگەریەکەی چەند بووە لەسەر هەولێر.